بە بۆنەی بەهار و نەورۆزەوە نوێنەرایەتی حکوومەتی هەرێمی کوردستان دەرگای خۆیان بەڕووی ڕەوەندی کوردی و بیانییەکاندا دەکەنەوە و ئامانجیشیان ناساندنی پتری نەورۆز و کولتوری کورد بە بیانییەکانە. جەژنی نەورۆز لێەوە لە هەموو کورد پیرۆز دەکەین. مەبەستمان لە کردنەوە و دەرگا واڵاکردنی نوێنەرایەتی حکوومەتی هەرێم لێرە لە واشنگتن بەڕووی ئەمریکیەکان و ئەو دەوڵەتە جیا وازانەی کە لێرە دەژین ئەوەیە کە زیاتر ئاشنان بکەین بە نەورۆز و پیشانیان بدەین کە نەورۆز بۆنێکی کوردییە کە جەژنی ئێمەیە جەژنێکە هەموو ساڵ کورد بە گرنگی وەردەگرێت لە هەمان کاتیش زیاتر ئاشنایان بکەین بە کورد و کوردستان. ئەمریکاییەکان پێیان وایە نەبوونی نوێنەری هەرێمی کوردستان لە واشنگتۆن زیانی بەدواوە بووە. بەری چەند ساڵان هەفتەی جارێکێ بڕاستی هەفتەی دوو جاران من دەرسن کوردی ددان لەڤر دڤێ ئاڤاهیێدا ڕۆژێکێ دەرسن کورمانجی ڕۆژێکێ ژی دەرسن سۆرانی. ئەم لە هێڤیا گەهیشتنە ڕێبەرێکی نو بۆ ئۆفیسە KRG لەڤر لە واشنگتۆنینە داکو ئەم بکاربن چالاکیین خۆیان چاندی بدۆمینن و نەورۆزەوە هەمیان پیرۆز و شاد و بەختەوار بە. کورد و بیانییەکان لەم بۆنەدا حەزیان کرد لە ڕێگای کوردستان تیڤیەوە پیرۆز باهی جەژنی نەورۆز بکەن. محمد علی بەرواری ئەز لە سان دیێگۆ هاتمە کالیفۆنیا، هاتمە لە ئۆفیسا KRG حکومەتا کوردستانە هەرێمە کوردستانە لێرە گەلەک ئەمریکیە دێهێن ئاشنا بن سەر نەورۆز کوردی و نەورۆز کوردا پیرۆز بکەن. گەلکیچە خۆ سیلاف ژی لێرە حازرەت گەلمن. ئەژی نەورۆز هەمی کوردت کوردستانێ و لە ئەمریکا پیرۆز بکەن. نەورۆز پیرۆز بیتە ئینشەڵە. من ناوم ئەلەکسە، خاڵکی ئەمریکام. لا ئەربیل دەژیم، مامۆستا ئینگلیزی بووم، بەڵام ئێستا لە واشنگتن DC دەژیم، ئیشتەکەم لە حکومەتی هاوڕەمی کوردستانە. ناوڕۆز لە کورد و کوردستانە پیرۆز بێ. مەبەستی سەرەکی نوێنەرایەتی حکوومەتی هەرێمی کوردستان جیا لە پێشوازی کردن لە بەهار و پیرۆزکردنی جەژنی نەتەوەی نەورۆز ئەوەیە کە ئەم دەرفەتە بکاتە دەرەتانێ بۆ ئەوەی کە ڕەوەندی کوردی و ئەمریکاییەکان پتر لێکتر نزیک بکاتەوە و هاوکات کولتور و کەلەپوری کوردستانیش زۆرتر بە ئەمریکاییەکان بناسێنێت. ڕەحیمی ڕەشیدی، کوردستان TV، واشنگتۆن.